سلاوتان لبیت خوش شویستانم. او ویدیو هم تایبت کردی با انبوکس کردنی نینتندو سویچ. هندک تان پرسیار تان کرد بو آیا نینتندو سویچی بکرین یا نا و اگر هی انبوکسی که و باسی لبکا. لو ویدیو دا باز دا انبوکس کردنی یعنی ویدیو یکم تایبت کردی با انبوکس کردنی نینتندو سویچ و هندک یاری کانی که همه پشان تان دم. با چی استا انبوکسی دا کم نینتندو سویچ مالا من هم بو یعنی لمیجا نزیکی لپارو هم بو. بلام لبر هو کاری که فروشت موه خویم عادتا فروش نوام نیا هیچ شتگ لای من نفروش دستو نه یاری نه گورینه و نفروش نوام نیا بلام سویچه که پیویز بو ویلی بکم چو که هو کاری تکنیکی مشتیوا بو انجا استا او رو کریم و سویچه که لخواب زیاد بی سعریشی باشه لطاو پار یعنی دا بزیاد بو از لستا نپرسن سعری بس 100 دولار بلام من یعنی بس سعری جمله بو حساب کردم با 295 دولار اوش اخر جهاز بو اورو كريم لبازاري نشتمان للا احمد و دائما احمد و هالدير زياتر دينن جا اگر حستا انكر بيان بلن لوابزان قوتي وزبيك ترم بوديت بلام اويان سادر شكي وكوم لونا كينيا بلام دست دا كويد يعني اشتقني دست نكي پیش اوي بتسين انبوكس كرني وي هاوري خوش اويستم اوي كا يك دو فيديوم للمالي كردية كا تلفزيون پشت اوي ديكوري اوي با بي اس فيتاي دا تي هندك ياري PS Vita بو هناما لقل في المكان PS Vita ببورن PSP نا PS Vita زا اوش PSP كمار حزم كر وكو ببير هنا نويك اواني كا PSP انا دي تيوانا PSP يكمين بابرن زيها سيستمي هاند هيل دي بلاي ستيشن يا كزور سر كوتن بو كا جي مكاني او هاو شوازي وكو ديسكا ميني ديسكي بتسوكا بو شوازيا ببورن بو شوازيا او ديسكا او ديوي سيركن او یاری کان مجموعه یاری کی بو هینم لګل هندک فلم چکه فلم شی هبو یاری شی هبو او جماره هر حزم کرد یعنی لګل یو شیر کم او د څو شیل د کم زور سپاس دی کم او هاورایم ک لا مالی حواله کان مد هینا یک دو کنا او مالی وکړ ویډیو یکان زور سپاس دی کم بابه نصر انبوکس کړنی نینټندو سویچ انځ دوه یاری کان شتم پپ شاندم کڅ یاری کم هيا بابه کینو او کارتونه کم کرده و سرطا سیری کن اوی تدعا جی کون اکن جوی کون اوانا پیانده گوتره جوی کون پیانده جویستیک یعنی کنترولر نینتندو دائما خود اندازانن اوه سیری یعنی حزیل نایوشتی زیاواز حزیل زیاواز بی دائمانش همو کاتک زیاواز بو اوه سیستم اکی اوه باولین کنسول اکی بزمانی کنسول قصب کن بعداری بینین بی کنو سیری کن شاشه اکی 7 اینزا لشوازی تابلت هر بوی شک دکم که پلی استیشن باسی اوم کله ویدیو یکم که پلی استیشن تاچ دادنی ته نو شاشه له نو کنټرولر کې دانه تاچ څوکه دانه چالو نینټندو کن لبر وی او بیرو کې نینټندو زور سرکوتو بو تاراده کی زور یعنی بیرو کې نینټندو سرکوتنی هینا بدستنا کوا تابلیټ څوکه استزان خلق حزله موبایل او شتانه کله دستیان بی او کنسول استباز دکن سونیتی اشکرنی کنسول کا او سیستم کې او کو باسم کړ ولا ملیره و دکریته و نازم بوتی نکراوه ببورن اوه اوه ایده در یه بره اب باشه وازه اوه اوه دیگری با را گرتنی با جوانی یعنی با خود که یاری دکه دادنیشی لشوین اک دادنی یاری پیدا که اوه جویستیک اکانی تی اوه دانه اکان اوه لای اکان اوه جوی کون اکان بابلن اوهش اوی تریان بلام اوه دتوانی چون یاری پیب که استباسی دکین بابین سر بشی دومی که کارتونه کلا دبی او سیا اوان کیبلی ایش دی اکیا خودتان دبینین اوان محاولی اکیتی محاولی کاربایا اوان که او پارتیان لبو جوی کونه کن دبید که وکو شوازی کنترولری دیده که استا اوش ساده کن اوان او پارتانا اوا لجویکونه کده خی بووی لقیتانه لدست خیبر نه بیتو کوتا پارت اوان دو لو دانه لوان له هر دو جویکون ده خی بووی بر نه بیتو کوتا بابلین پارت سکی له ناوی او بوکس سکه بطال بو تو بعد اینین کوتا کمن اوا سیا استاپتان دلم اوا دک کیتی پدرن دک او دک سیا او کاتک نینتندو استاتسو اشکرنی چونه کاتک با تلفزیون ایشی پیدا کی یعنی با تلفزیونی مالو ایش پیدا کی دیده تلفزیون ایچ دی لو دکی الیرا او هلده دیوا الیرا او ایچ دی کیتی
ئەوە HDMI ئاوتە ئەوەش USB دەخوا ئەوش پاوەەکەیتی پاوەەکە لێرێ لێرە وایرەکان دەینی زۆرێ بۆی وایرەکان دیارەبی بۆ شێوازە دای دەخێەوە زۆر جوانە ئەو هادای دەنێی نینتەندۆیەکە شت بەو شێوازە ئەوە هەم شەحن دەبێتەوە ئەوە ئەوها بۆ شێوازە هەم کاتێک لە سەری شەحن دەبێتەوە هادای دەنێی هەر ئەو جیهازە دانە ناوێ ئەتاچت کرد خستە ناوێ بەخۆی ئۆتۆماتیک HDەکە دەداتە تەلەڤیزۆنی لە هەر کاتێک بتەوێت دەری بینی یەکسەر دێتەوە سەر شاشەی خۆی یعنی دێتەوە سەر تابلێتەکە دەتوانی یاری پێ بکەی زامن لەو کاتە هەموو زۆربەی بە خۆی ئیشم نەدەکرد بەڕاستی چکە کە کۆنسۆل ینی من حەزم لێ بوو هەر بە تەلەڤیزۆنیشی پێ بکەم ئەو کاتە زێڵدان پێدەکرد پێشەوەی بیفرۆشمەوە ئەوەشیان باسم کرد محاویلەکەەوەە جۆی کۆنەکە چۆنا ئەو جۆی کۆنە بۆچی ئەو هاە ینی دەڵێن بۆ دوو پارتیە نیتاندۆ دایمەن ئەفکاری بیرۆکەی زۆر زۆر جیاوازی هەیە سەیری کەم زانە ئەگەر ئەوها یاری پێ بکەم من تەماشا کە بزانە ئەو دوو تەنیشتانەی ئەو تەنیشتانەی ئێرەی دوو دوگمەی بچووکی هەیە بۆن منە من ئێستا ئەوەی دەکەم گاریەکی دەکەم ئەو یاریانەیەکی زۆربەی کە نیتاندۆ هەیتی دوو نەفەریە دوو کەسیە پێکەوە یەک دوو برادەرین دوو هاوڕێین ئەوەی دادەنی لە خۆمان لەسەر شەقام لە هەرجێیەکی بی نینتەندۆیەکەت بەو شێوازە دادەنێ یاری دەکەی لەگەڵی سوپەر سماش برۆس و نازانم ئەو جۆرە یاریانەیە کە نیتاندۆ هەیتی دیزین کرایە تەسمیم کرایە بۆەوەی کە بۆ زۆرە یاری پێ بکرێت سەیری کەنا ئەوە گێڕەکەی ئەوەش دوگمەکانە یاری دەکەی هەمان کەس کەسی بەرامبەری شت بەو شێوازە یعنی یەک دەستکە حساب بکە بۆ دوو ئەگەر هیچ حەزت کرد یاریەکان بە شێوازی گشتی چۆن دەکەی ئەوە ئەوەیان لێرە دادەنێ ئەوەی تریشیان دادەنێ سەر ئەو قاعدەی کۆنتۆلەرەکەی جۆی کۆنەکە ئەوە بۆ دەسک ینی بۆت کۆنتۆلەرە چیتەوە یاری خۆت پێ دەکەی دەبڵ گێر ئەوەش دوگمەکانی دی ئەو وەکو سیستەمی وەکو ئەکس بۆکسی نینتەندۆ ئەیبی بەڵام ئەی لە خوارە نییە ئەکس بۆکس ئەبی ئەی لێرەیە ئەوە ئەکس وایەکان جێیان جیاوازە تابان ئەوە پێش ئەکس بۆکسی بوو پێش پلیستشن بوو ئەکس بۆکس و پلیستشن هەر دیار نەبوو کاتێک نینتەندۆ کۆنسۆلی هەبوو بەو شێوازە ئەو کۆنسۆڵی کە دەبینن لێرە زۆر مەرغوب نییە ئێستا پلیستشن و ئەکس بۆکس دەبەری دەرەرزن چکە بەڕاستی سەرکەوتنێکی زۆر زۆری بەدەستێنا بۆ جمهورێکی زۆر زۆری هەیە چۆن لێرە ئێستا ئەمە بابلێن بۆ نمونە خەڵکی ئێمە کەلتوری ئێمە بەناوبانگن بە کۆنسۆلی دەرێن ئەتاری لەبەرچی بە کۆنسۆلی دەرێن ئەتاری چونکە ئەتاری ئەو کاتە ئەتاری یەکەمین زارکۆ یەکەم کۆنسۆل بوو کە گەیشتە عراق کە گەیشتە وڵاتی ئێمە ئەوی گێڕکی هەبوو ئەوها بۆ شێوازە جۆیستیکیان پێدەگوت دوگمەیەکی هەبوو لەو کاتی ئەو ناوی بە ئەتاری ڕۆی یانیش ماوەیەک پێیان دەگوت ماریۆ چکە لە دوای ئەوەی نێس هات نینتەندۆ نێس هات لێرە پێیان دەگوت ماریۆ لەو کاتە بەڵام لە ئێستاش لەو جیلەی ئێستا بە هەرچێ دەرێ کۆنسۆڵ دە پلیستشن پلیستشن خاستن دایک و باوک و ئەوانەمان هەموو بدەرێن پلیستشن چکە پلیستشن تەقریبەن کە هاتە سەردەمی کۆنسۆڵ زۆر بە شێوازێکی گشتی یعنی بەربڵاو بڵاو بووە سەردەمی پلیستشن وەم بوو ئێستاش هەر ناوی بە پلیستشن ڕۆیە نینتەندۆ هەر پلیستشنە ئێکس بۆکس هەر پلیستشنە لە ئەوروپاش هەموو کۆنسۆڵێک دایک و باوکەکە هەموو پێدەنە نینتەندۆ چکە نینتەندۆ لەوێ لە حەد بەدەر مەرغوبە لە ئەمریکا ئەوروپا یابان زۆر خۆشیان دەوێت زیکرایەتیان لەگەڵێ چونکە یاریەکانیان بە شێوازێکی یاری ئائیلیە فامیلیە ئەنواع زۆرە یاری هەیە یاریشی هەیە بەڕاستی یعنی پێت ئەنتیکەوی ئەو جیهازە منداڵانەیە هەندە کەس وا هەست دەکات یاری وای هەیە ڕوعب و شتی وای هەیە لە کۆنەکانەوەش کە ئێکسکلوسیڤیش بووە تەسەور ناکەی نە پلیستشن هەبوو نە ئێکس بۆکس بینە سەر یاریەکانمان ئەو چار یاریەم هەیە کە من حەزم لێ بۆ تا ئێستا هەندێک یاری تریش هەیە حەزم لێ ئێستا بەڕاستی بەڵام چونکە گرانە وردە وردە ئینشاڵا هەرزان بی ئەوان یاری زێلدا کە بەهێزترین یاری نینتاندۆی بوو ئەوە گەیم ئۆف دە یر دەرچوو یاری ساڵ دەرچوو ساڵی پار بوو بزانیان پێرار گۆ ساڵە گاد ئۆف وار دەرچوو سەیرکە ئەو هەموو یاری هەیە ئەو یاریە بردیەوە تاکە یەکەکە لە یاریە کەم ژمارەیەکی کەم یاری هەیە لە دنیایە کە هەموو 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 پێوەرەکانی دەلە دەهینە لە هەموو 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 پێوەرەکان و ئەوانەی کە ڕایت و شتیوا دەدەن دەلە دەهینە ئەو یاریە زێلدا هەتا نەشی کەی نازانی بەڕاستی یاریەکی ئۆپن وۆردە باسی دەکەم خەمتانەی بە گەیم پلەی بە هەموو شتەوە زێڵداتان بۆ باس دەکەم هەموو یاریەکان یاریەکی یەکجار یەکجار بە قووت بایۆنەتا دوو ئەوەیان ئەوێ من هەمە بایۆنەتا یەکشی لەگەرە بە هەدیە لەگەڵیتی ئەو بایۆنەتا ئەو یاریەیە کە وەکوو دێڤڵ مەی کرایە لەلایەن کۆمپانیای سیگاوە دروستکراوە بەڵام زۆر زۆر بەهێزە دەتوانین بڵێم تا ڕادەیەک لە دێڤڵ مەی کرایش بەهێزترە ئەوەی کردبی لە 306 دەزانی قیمەتی ئەو یاریە چییە چیرۆک و گەیم پلەی ئەو یاریەشتان بۆ دەکەم ئینشاءاللا خەمتان نەبێت ئەنجا بەشی دووەمی ئەو یاریە کە یەکەم لە ئێکس بۆکسی هەبوو 306 پلیستشن 3 306 هەبوو بەشی دووەمی ئێکسکلوسیڤە تەنها بۆ نینتەندۆ سویچ و نینتەندۆ وی یو نینتەندۆ ئێچکی ڕۆژێک ئەویشتان پێپشاندەم ئینشاءاللا کە پێش ئەوە نینتەندۆ سویچ هەبوو ئەوە بایۆنەتا دوو کە ئێکسکلوسیڤە یاری زینۆ
زینوبلید کرونیکلز 2 او یاریش اکشن ار پی جی ببرن ار پی جی جاپانیز ار پی جی که یاری کم زور زورم حظ ده انایم اوانی که حظ یاله انایم ار پی جی یابانیا زور زور بیز اوان هاو دوان هر کپس نمشکاند وا اوش یان او یاری ماریو اودیسی ماریو اودیسی ول ناش کاندیتم بس دالونه که چکا ببیرم د تستم کری استاد سم پینا کر ببرن ماریو اودیسیز یعنی بقو اوی کسک هر کسک اگر نینتندو سویچ هبی دبی او دو یاری هبی حالی نیه چکه براستی او دو یاریه لحد بدر بهزه هر یک لوانه اول اوانی هفته هشتا ساعت دریج بی او ابزم سی چل ساعت دریجه اوانی که اوش یعنی ابزم نزی که هشتا نهوت ساعت دریجه یعنی یاری کن اگر بز اونده یاری او چار یاری بکم من احتمال سالا چی گویه تتوایی کم زا او ابو بکرتی باسی نینتندو سویچم بوتان کر ده هاتو ده ایشاله که جهاز کپچرکشم و لنزی که بگاتن یاری نینتندو سویچ دن بوده کم و باسی زیاده لیوده کنو یوادارم بدلتن به تو زور سپاس.